فلۆریان، ئەمڕۆ باسی ECG لید دەکەین، واتە لیدەکانی تەختیت، هەلکاری دڵ، ئلیکترۆکاردیۆگرافی ئۆر ئلیکترۆکاردیۆگرام. ئێمە لە پێش باسی چیمان کرد؟ تەنها باسی کارەبایی دڵمان کرد بەڕووی سێلولەر لێڤڵ، لەگەڵ تەوەرەکانی هاتمان باس کرد بە تەفاسیل، و باسی ئیسیجی ماشینمانش کرد. دواتر باسی هێڵکاری دڵمان کرد، بەڵام باسی هێڵکاریەکی نمونەییمان کرد، تەنها لە یەک لیدە باسمان کرد. ئەو هێڵکاری کە باسمان کرد تەنها باسی یەک لیدمان کرد، واتە تەنها لە یەک ئاستەوە ئێمە دڵمان دەبینی، تەنها لە یەک شوێنەوە، لە یەک ئاستی بینینەوە، لە یەک دیدەوە ئێمە دڵمان دەبینی، کە ئەویش چۆن بوو؟ بەم ئاراستەیە بوو. مجەبەکەمان لێرەدا نابوو، سالبەکەمان لەوێدا مابوو، ئلکترۆدی مجەب لەسەر قاچی چە بوو و ئلکترۆدی سالب لە شانی ڕاست بوو، دەستی ڕاست، یعنی لیدی دوو بوو. کلاسیکال ئیسیجیەکی بۆمان دروست دەکرد کە بە چۆن چۆنی بوو، بەم شێوەیە بوو، بەم شێوەیە دەدەچوو. ئەمشتی P Q R S T U ئەو یوە زۆر جار بوونی نییە، بەڵام ئەمێجاری دەرەچێت. باش، ئەمە باسمان کرد بەم شێوەیە. بەڵام ئەگەر ئێمە وەرەقەیەکی تەختیت بێنین، وەرەقەیەکی تەختیت بێنین، تەنها ئەم هێڵەمان دەست ناکەوێت. دوانزە دانە وەک ئەم هێڵەمان دەست دەکەوێت، بەڵام هەر یەکە و شێوازێکی تایبەتی خۆی هەیە. ئەمە تەنها یەک دانەیان بەو شێوەیە بوو، یعنی ئێمە دوو ئلکترۆدمان هێنا بوو، ئلکترۆدێکی سالب و ئلکترۆدێکی مجەب. شوێنەکانمان بەم شێوە دانا بوو. بۆ نمونە یەک نمونەی بەسیت، ئەمە لێرەگەت دەلامێگت. باشە، چۆن چۆنی کردمان؟ ئەگەر ئەمە دڵ بێ، چیمان کرد؟ چووین سالبی، بەشی سالبی ئلکترۆدەکە، ئلکترۆدی سالبمان لێرە دانا، ئلکترۆبی جەمان لە کێدانە لێرە. بەڵام ئەگەر بێت و ئێمە بڕۆین گلڤانۆمەتەرێکی تر بێنین، ئلکترۆدە سالبەکەی لەبەریەوە بخێنە، بۆ نەبیخێنە ئێرە، یان مجەبەکەی بگۆڕین، شێوەکەی بگۆڕین، ئەو کاتە ئاستی بۆ نەیەسا لێرە تەوەری هات چۆن چۆنی بوو. تەنها باسی یەک تەوەریان دەکەین، بۆ منە تەوەرە گەورەکەی کە ڤێنتریکولەر دیپۆلارایزیشن بوو، بەشی زۆرینی بەم شێوەیە بوو. ئێستا ئەم تەوەرە پڕاوپڕ دەتوانین بڵێین بەرەو ڕووی مجەبی ئلکترۆدەکە دێت، ئا بەم شێوەیە دێت. باشە، لە سالبۆ بەرەو مجەبەکە دێت، ئەم تەوەری هارتە ڕێک بەو شێوەیە داناوە، یعنی ئلکترۆدەکانمان بە شێوەیە داناوە کە تەوەرەکە ڕووبەڕوویەتی. بەڵام ئەگەر بێت و ئەم مجەبە هەڵگرین بخێنە ئێرە، ئەو کاتە تەوەرەکە پڕاوپڕ نیە، تەقریبەن ئەبێ بە ستون لەسەری، لەسەر ئاراستەی مجەبەکە، مجەبی ئلکترۆدەکە. کەواتە ئەگەر شوێنەکەمان گۆڕی لێرەش، ئەو کاتە بەتەواتی ناخوێنێتەوە، بۆیە ئەو ڤۆڵتەیە کە دەیخوێنێتەوە گلڤانۆمیتەرە، ئەگەر شوێنی ئەمە بگۆڕین، گلڤانۆمیتەرەکەت ڤۆڵتەیەی کەمتر دەخوێنێتەوە، بۆیە ڤۆڵتەیەی کەمتری خوێندەوە. ئەگەر بێت و ڤۆڵتەیەکی کەمتر خوێندەوە، چی دەبێت؟ وێنەیەکی جیاواز ڕوودا. بووە چونکە ئەم بەرزیە لە کاتێکدا بەو شێوەیە دەبێت، ئەگەر بێت و زۆر بەیتە زۆکە ڕووبەڕووی چی بێت؟ ڕووبەڕووی مجەبەکە بێت. بەڵام ئەگەر بێت و ئێمە ئەم مجەبەمان لابرم، ئلکترۆنە مجەبمان لا بخسمانە شوێنێکی ترکەوا، زۆر بیتە زۆکە بەرەو ئاراستەی ئەو ناڕۆیشت، ئەو کاتە زۆر کەم دەخێنێت، بۆیە ئەم بەرزیە زۆر کەم دەبێت، ئەو کاتە بچوک دەرەچێت. واتە شێوەکەی دەگۆڕێت، یان بۆ منە پیەکە بچوک دەرەچێت، کیوەکە بچوک دەرەچێت. یا ئەگەر بێت و ئێستا بە عەکسەوە دایبنە، بە عەکسەوە مجەبەکە بخەر ئەوێ، سالبەکە بخەر ئەوێ، ئەو کاتە ڕێک تەوەرەکان عەکس دەبنەوە. کەواتە ئێمە ئەگەر بێت و شوێنی گلڤانۆمیتەرەکە، ئلکترۆدی گلڤانۆمیتەرەکە بگۆڕین، شێوەیەکی جیاوازمان دەداتێت، شێوەیەکی جیاواز، تەختیتێکی جیاوازمان بۆ دەرەچێت. باشە، ئەم شێوەیە کە هەیمانە، ئەم شێوەیە
ئەمە تەنها تایبەتە بە یەکلی دەوە لەو دوانزەلیدە یەکلیدی بەو شێوەیە دەرەچێت یانزەکەی تری هەریەکە و بە شێوەیەکی تر دەرەچێت بە ڤۆڵتەیەکی جیاواز بەڵام فراوانەکانیان وەک یەکن تەقریبەن هەر هەموان وەک یەک دەرەچێت چونکە ئەمە یەکەی کاتە ناگۆڕێت تەنها ئەوەیە چی دەبێت تەنها ڤۆڵتێکە دەگۆڕێت ئێمە کاتێ ئەمان گۆڕی ئاراستەکەمان گۆڕی تەنها بەرزو نزمی ئەمانە دەگۆڕێت یان بۆ نمنا ئەمە لە بری ئەوەی بەمجە بخوێنیت و بەسار دەخوێنیت و پیەکە ئەگەر بێت ئاراستەکەی بگۆڕین باشە بەڵام ئەو کاتەی کە پێویستە ئەمتە زۆر بەستری بەرێت ئەو کاتە هەر هەمان ئەو کاتەیە کە ئەگەر لێرەوە تەسویرکە ئەگەر لەوێەوە تەسویرکە ئەگەر لەوێ تەسویرکەی کاتەکەی ناگۆڕێت بۆیە بەم درێژیانی ئەگەر ئاوا بڕۆین هیچ ناگۆڕێت ئەگەر نۆرمال هار بێت لە هەر دوانزەکەیەتی بە هەمان شێوە دەبێت ئێستا بۆن ئەم بەینە لە هەر دوانزەکەیەتی هەر بە هەمان شێوە دەبێت 2.5 سمۆڵ سکوێر دەبێت لە هەر دوانزەدی دەکەیت بەڵام بەردیەکان دەگۆڕێت بۆ چونکە بەردیەکە دایە لەسەر ئەو نسبە ڤۆڵتەیە کە دەیپێوێت ئەو نسبە ڤۆڵتەیەش ئەگەر بێت و ئاراستی ئەمە بگۆڕین نسبەکە دەگۆڕێت کەمتر دەپێوێت گلڤانەمترەکە بۆیە بەردیەکانی دەگۆڕێت کەواتە ئێستا ئێمە باسی چیەکەین دەچینە سەر باسی ئەو دوانزەلیدە ئەو دوانزەلیدەی کە هەیمانە ئەو دوانزە ئاستی بینینەی کە هەیمانە ئەتوانین ئەمە بڵێن وەکو کامێرای تەسویر وایە ئێستا بۆ نمونە ئەگەر بێت و یاریگەوشتەکان تا بینیوە خۆتان لێرۆ کامیرێ دادەنێن لێرۆ کامیرێ دادەنێن لێرۆ کامیرێ دادەنێن لێرۆ کامیرێ دادەنێن لێرۆ کامیرێ لە پشکۆڵەکان و کامیرێ دادەنێن بۆچی بۆ ئەوەی کات ئێستا بۆ نمونە تۆ لێرۆ پەنالتیەک لێ دەرێ بۆ گۆڵەکە ئەگەر تەنها لە پشتەوە تەسویر بکات زۆر بەدڵت نابێت حەزەکە لە پێش شەودامە چۆن تۆینە ئاراستەی تۆپەکە چۆن بوو چۆن نەبێت یان بۆ نمونە لە لاوە بێت ئەگەر تەنها بەلاوە بێت نازانی تۆپەکە بۆ ناوڕاست ڕۆژ یا چۆ دی ئەو دیاتەوە دی ئەبێت لە بکەوە بێت یان لە پێشەوە بێت یان لە دووە تەسویر بکرێت کەواتە تاوەکو ژمارەی تەسویرەکان زیاتر بکەین ئاستی بینیمان زیاترە بێت لەبری ئەوە یەک دیو بێت ئەبێ بە دوو دی ئەبێ بە 3D ئەبێ بە 5D بەو شێوەیە دەبێت بۆیە ڕوونتر دەبێت ئێمەش بۆ ئەوەی بتوانین نەخۆشیەکانی هات بە جوانی تەشخیص بکەین ناکرێت تەنها بەم دیدەیان دایگنۆسی بکەین بۆیە ئەبێت لە لاوە داینێت لێرە لە پێشەوەش بەو شێوەیە بۆیە ژمارەی لیدەکانیان زیاد کرد لە یەک لیدەوە کردیان بە چەند کردیان بە دوانزە لید دوانزە لیدمان هەیە ئێستا ئێمە دانە دەیخوێنی لیدەکان و شێوازەکەیشی چون چۆینە لە هەر لیدەکە واتە ئێمە ئێستا دەڕۆینە سەر چی دەڕۆینە سەر ئەوەی کە ئەگەر بێت و ئەم ساڵ بوو بجە بە شوێنەکانیان بگۆڕین چی لیدێکمان بۆ دروستە بێت و شێوازەکەیشی چۆن چۆنی دەبێت بەڵام ئەوە بزانن کە ئەو تەزوانەی کە لە هاردا تێپەڕ دەبوو ئەوەی ئەتریال دیپۆلەرایزیشن کە بم ئاراستەیە دەبوو باشە ڤێنتیکولەر دیپۆلەرایزیشن کە سێ ئاراستەی هەبوو یەکسەرەتا سێ بتاڵ دیپۆلەرایزیشن هەبوو کە بۆ سەرەوە بوو بۆ لای ڕاست و بۆ سەرەوە دواتر هەموو ڤێنتریکلەکە دواتر بەیسی ڤێنتریکلەکان کە ئەوی بەو شێوەیە بوو لە ئاخرشەوە چیمان هەبوو لە ئاخرەوە ڤێنتیکولەر دیپۆلەرایزیشنمانش هەبوو باشە ئەمانە ناگۆڕێ ئەمانی ئاراستەی تەوەرەکانی هارت ناگۆڕێ ئەو کاربانی کە بە هارتە تێپەڕ دەبوو هەر ئەو پێنج تەوەرانن ناگۆڕێن هیچ گۆڕانکاریەکیان بەسەرا نایەت بەڵام چی دەگۆڕین ئاراستەی بینینی ئلکترۆدی گلڤانۆمیتەرەکە ئەم جەمسەرە کاربانی گلڤانۆمیتەرەکە شوێنەکانیان دەگۆڕین کە شوێنەکانیمان گۆڕی ئەو کاتە چی دەبێت ئەو کاتە بۆ نمونە ئێرە ڤێنتیکولەر دیپۆلەرایزیشن موجب بوو مجب بەرەوڕی مجب دەچوو بەڵام ئەگەر بێت ئەم شوێنەکانی بگۆڕی ئەبێتە چی ئەبێ مجب بەرەوڕی ساڵ ساڵ بمان هێنای ئێرە ساڵبی ئەم ئەلکترۆ ساڵ بمان هێنای ئێرە ئەم جب ماخس ئەوێ ئەو کاتە چی دەبێت ڕێک وێنەکە ئەکسە بێتەوە ئەو کاتە مجب بەرەوڕی ساڵ دەچێت بۆیە شێوازی هەڵکارێکی جیاواز دەبێت ڕێک بە پێچەوانی ئەوە دەبێت ڕێک بە پێچەوانی ئەوە دەبێت یانی بەو شێوەیە دەبێت ئاو ڕێک بە پێچەوانی ئەوە دەبێت ڕێک باشە کەواتە ئێمە ئێستا چی دەکەین تەنها ئلکترۆدەکان شوێن ئلکترۆدەکان دەگۆڕین لەگەڵ گۆڕینی شوێنی هەر ئلکترۆدێک چی دەبێت لیدێکی ترمان بۆ دروست دەبێت لید چییە ئێستا باسی لیدش دەکەین پێویستەکە باسی لید بکەین بەتەفاسی کە لید مەبەستمان چیە لە لید باسی لید دەکەین ئەڵێ من دوانزە لیدمانە لید چییە خۆی بۆ خۆی باش سەرەتا ئەگەر بێت و ئێمە ئەگەر بێت و ئێمە گلڤانۆمیتەرێک ترمان هەبێت لێرەوە
بعدها غادي تبان انت اللي كتدرس كاين. باشا مو بالفانو مثل كي دي تي سالبي قل فانو متركة ليرة دادني يعني هلو شونا دادني لدست تيتشاب دادني باشا مجابي قل فانو متركة لكي دادني مجابكي لا دستي شلون بيبين لون لم دست دايدني باشا ايه اگر بيتو سالبك ما ليو دانا و مجابكش ما ليو دانا وقل فانا متري كتب ماش دروس كلي روا اما يعني شون شوني اما يعني مجابا كي لي ربيع نقاشي تشاب سالبكي لكيو سالبكي لا دستي تشاب باشا بمشي ويا چی دەبێت ئەگەر تەماشای کەین ئەگەر تەماشای دەکەین هەر یەکە و وێنەیەکمان بۆ دەکێشێت هەر یەکە و وێنەیەک دیاری ئەوەی خۆمانەوەی ئەساسی ئەفڵەکەی خۆمان چۆن چۆنی دەبێت بەم شێوەیە بوو ئەوەی ئەفسڵی خۆمان بەم شێوەیە بوو پیوەی ڤی دروستەکرد یەکەم جار ئەتیال دیپۆلایزێشن دواتر پی کیو سیگمنت دواتر کیو ویف تێپتاڵ دیپۆلایزێشن ئار ویف most of the ventricular depolarization to have a basic ventricular car S wave Basha to have a rest check on the repolarization of ventricle to have a T wave to have a T wave to have a U wave man shall be I'm going to show you that Basha I get B2 EMA وێنەی ئەمەکانی کەش بکێشین وێنەی ئەمەکانی کەش بکێشین بەڵام بۆ هەر لیدێک تەواوەن با باسی لی بکەین بە تەفاسیل من پێویست سەرەتا باسی لی دێکمان کرا پێشێت چۆن لەسەر ئەو سێلیدێکە باسی دەکەین بزانین لید خۆی چییە لید بریتیە لە چی مادام وێنەیشمان کێشە شتێکی باشمان کرد لید بریتیە لە چی لید بەم سرکتە ئەم سرکتە کارەبایی کە دروستمان کردم وایەری کە هەیە ئەم وایرە ئەم وایرە وا ئەلکترۆدێکی مجەبی پێوێ دەمسەری کارەبایی مجەبی پێوەیە لەگەڵ ئەو وایەرەی ها کە لە گلڤانۆ مترەکە دەرچێت ئەم وایرە کە ئەلکترۆدێکی سالبی پێوەیە بەم سرکتە هەر هەمووی دەگوترێت لید ئەمە دەگوترێت لید شوێنەکەی لەکوێ بێت ئێستا ئەمە شوێنەکەی لەکوێیە ئەلکترۆدە سالبەکەی لە بەشی دەستی ڕاستدایە مجەبەکەشی لە قاچی چەپدایە لە لاتی چەپدایە باشە بە پێی شوێنەکەی ناوێکیان دێناوە بە پێی شوێنی ئیلکترۆدەکە شوێنی ئیلکترۆدە مجەب سالبەکە ناوێکیان دێناوە ئێستا بۆنم نامە ئیلکترۆ ئەمە لیدی چەند دەکات ئەمە لیدی ژمارە دوو دەرەچێت پێوترێت لیدی دوو ئەمە لیدی دوو بایپۆلەر لید دوو بۆچی پێوترێت بایپۆلەر چونکە دوو جەمسەری هەیە مجەبی هەیە و سالبی هەیە دوای باسی بایپۆلەر شەکەی باش ئەمە پێوترێت لید کەواتە لید بریتیە لە چی بریتیە لەو وایەرە کارەبایی کە جیاوازی پەستانی کارەبایی نێوان ئەم جەمسەر و ئەو جەمسەری دەپێوێت ئەو وایەرە پێوترێت لید ئەمە هەر وایەرەکەش بە وشۆ ناوەستێ لید مەبەستی لە وایەرەکەش هەر بەشێکە لە لیدەکە مەبەستمان چی ئەم وایەرە مابەستووە بۆ ئەوەی هێڵکاریەکمان بۆ بپێوێ ئەو تەزووەی ئەو تەزووە کارەبایی کە هەیە بیکات هێڵکاریەک لەسەر وەرەقێک و پێمان بڵێ هەم ئاراستەی تەزووەکە و هەم قووەتی تەزووەکە و سرعی تەزووەکەشمان پێ بڵێ خێرایی تەزووەکەشمان پێ بڵێ باش کەواتە لید بریتیە لەو وایەرەی کە چی دەپێوێت جیاوازی پەستانی ئەو تەزووانی کە بەهارتە تێپەڕەبن بۆیە لە کاتی پێوانی جیاوازیەکەیە لە کاتی پێوانی ئەو جیاوازی پەستانە هێڵکاریەکمان بۆ دەکێشێ بەپێی تەزووی پێیان تێپەڕەبێت
و کاتەکەی شی بۆیە ئەم هێڵکاریت بۆ دروستەکە. بەم هێڵکاریە دەگوترێت چی؟ دەوترێ لید پیکچەر یان لید پاتێرن یان شێوازی لید، شێوازی لیدەکە یان هێڵکاری لیدەکە. باشە، کەواتە ئەمە چییە؟ ئەمە بریتیە لە هێڵکاری ئەو لیدە. چی لیدێک؟ لیدی دوو. ئەمە هێڵکاری لیدی دوو دەرچوو. کەواتە لید بریتیە لە چی؟ بریتیە لەو سرکتە، ئەم سرکتە کارەبایە، ئەم وایرە کارەبایە لەگەڵ ئەو شێوەیەشی کە دەی پێوێ. ئەو شێوەیە هەر لیدێک کە دەی پێوێ تایبەتە بەچی بە لیدەکە خۆی. بۆیە ئەم شێوەیە ئێستا کە هەیمانە پێوترێ پاتێرنی لیدی ژمارە دوو، شێوەی لیدی ژمارە دوو، هێڵکاری لیدی ژمارە دوو. واضحە؟ ئۆکەی. هەر لیدێک ئەتوانی بڵێن تەوەرێکی تایبەتی خۆی هەیە. هەر لیدێک تەوەرێکی تایبەتی خۆی هەیە. بۆنە لیدی دوو تەوەرێکی تایبەتی خۆی هەیە لە تەوەرێک و لە شوێنێک و لە بابڵێن لە ئاستێک و دەڕوانێتە دڵ. باشە، لیدێک بۆ من وا دەڕوانێتە دڵ، لیدێک ئاوا دەڕوانێت، لیدێک ئاوا دەڕوانێت، لیدێک ئاوا دەڕوانێت. هەر لیدێک و بە شێوەیەک دەڕوانێتە دڵ. ئۆکەی. لیدی بۆ نمونە ئێستا با بزانین تەوەری ئەم لیدە چەند. ئەمە تەوەرەکانی هارد ئەمانە بوون. باش، تەوەری لیدەکە، تەوەری لیدەکە بریتیە لەو هێڵە خەیاڵیەی، بریتیە لەو هێڵە خەیاڵیەی، هێڵە پارچە هێڵە خەیاڵی ڕاستەی کە لە کوێوە؟ لە سالبۆ بۆم جەبەکە. واتە ئەمە، ئەم هێڵە. باشە، ئەمە چی ئەم هێڵە؟ ئەمە ئەکسسی لیدەکەیە، تەوەری لیدەکەیە. واتە لید بریتیە لە چی؟ بریتیە لە وایەرێک کە دوو جەمسەری کارەبایی پێوەیە، جەمسەری کیمجە و جەمسەرێکی سالب. باشە، ئەمە لە بایپۆلەرەکان، لە یوری پۆلەرەکان دوای باسێک نوێ. باشە، دوو جەمسەری پێوێ، جەمسەری کیمجە و جەمسەری سالب. ئەم پێناسەی لیدە. ئەم وایرە ئەگەر بێت و جەمسەر بە پێی دانانی جەمسەرەکان ئەکسسێک بۆ دووسەکە، تەوریێکت بۆ دووسەکە، جەمسەرەکە لە هەر کوێ بێت هەردووکی بگێنە بە یەک، بەڵام بە هێڵێکی ڕاگانی ئاوا مەگێنە بە یەک. ئێستا بۆ ئاوا نەیکین تێ خۆم دوانەش گەشتنە یەک، بەڵام وایەرەکەیە. ئەم هێڵە ڕاستە خەیاڵیە، خەیاڵیە، چونکە خۆی بوونی نیە، ئمە خۆمان بە خەیاڵ دایانی ئەم هێڵەمان هەبێت. پێوتی ئەمە تەوەری لیدەکە، تەوەر. باشە، ئەکسسی لیدەکەی ئەمە. باش، ئەو وایەرە ئەکسسی خۆی هەیە بەپێی ئەو ئەکسسەی دەتوانێت بڕوانێتە تەوەری کارەبایەکانی دڵ، کە پێنج تەوەرە ئەستەکەی کارەبایەکانی دڵ بە پێی ئەکسسەکەی نسبەی تەواوی تەوەرەکە دیاری دەکات. یعنی ئەگەر شوێنی ئەکسسەکە بگۆڕین، نسبەکەی دەگۆڕێت، نسبەی دیاریکردنی پەستانی کارەبایەکەی تەوەرەکانی دڵ دەگۆڕێت، تەوەرە کارەبایەکانی دڵ. بۆیە بە پێی تەوەرەکەی دەتوانێت نسبەی کارەبایەکە بپێوێت. باشە، چونکە هەر لیدێک و نسبەیەک دەپێوێت. ئێستا بۆ منە زۆرترین نسبە لە چی لیدێکە بە شێوەی مجەب؟ لە لیدی ژمارە دوودایە. لە ئەی ڤی ئارش بەعەکسەوە زۆرترین مجەب هەیە، بەڵام بە پێچەوانە دەپێوێتەوە ئەی ڤی ئارە. ئەو دوای باسێکی کێشەمان نابێت، بەڵام ئێمە چی زەڕووە ئێستا بدانین؟ بزانین لید چییە. لید بریتیە لە وایەرێک لەگەڵ ئەکسسەکەی، لەگەڵ چییە؟ لەگەڵ شێوەکەی. کەواتە ئەمە چی؟ ئەمە لید پاتێرن یان پیکچەر، پیکچەر شێوە. بابڵێن هێڵکارێکی ئەو هێڵکاری کە ئەو لیدە دەی پێوێت دوای ئەوە جیازەکە ڕیکۆردی کرد، ئەم بەم هێڵکاریە دەکوترێت چیت؟ هێڵکار پیکچەری لیدی ژمارە دوو. لیدی ژمارە دوو بوو. باشە، پیکچەری ئەو لیدە. هەر لیدێک بێت دیتر پیکچەری ئەو لیدە، پاتێرنی ئەو لیدەیە. باش، بەم وایەرە دەگوترێت وایەری لیدی ژمارە دوو. باشە، سرکتی لیدی ژمارە دوو. بەم ئەکسە دەگوترێت ئەکسسی لیدی ژمارە دوو. کەواتە لید بریتیە لە چی؟ بەم سێشتە هەر هەمووی پێوترێت لید. پێی دەگوترێت لید. باشە، یعنی لید چەند بەش لە چی پێگاتە؟ لەم شتانە پێگاتە. لەو وایرە پێگاتە کە ئەو وایرە ئەبێت لە دوو لای تریشەوە دەلالەتی لەسەر بکەین و لەسەری بدوێن. چییە؟ ئەو دوو شتەش، یەکیان پاتێرنەکە، یەکیان ئەکسەکەی، بۆ دوو شتەش بزانین لەسەر لیدەکەی. باشە، ئەمە لە ڕووی بەکارهێنانی وشەی لیدەوە لە جیهازی تەختیتە. ئێمە لید بۆ چی؟ ئەم وشەیە بۆ چی وەکارتێنین؟ بۆ ئەم سێشتە وەکارتێنین. ئەم ئەکسسە لەگەڵ ئەو وایرە، لەگەڵ ئەو پاتێرنە، هەرچێکی پێوترێت چی؟ هەر یەکە وش ئەمە ئەکسسی لیدە، ئەمە وایەری لیدەکەی، ئەوش پیکچەری لیدەکەیە. باشە، دەناخۆ لید لە ڕووی لەغەڵیە بڵێ مانای زۆرە.
معناه قرقوش مش جوزان ديت قرقوش بي بي إيه بلا مين مليار بكاري دين بوشتو بكاري دين باش